بینرانی عزیز و خوشویستی من لحب که کن بینری پروگرامی امران جانتنی سلطان لبه و اوارتان باش هیوای تندرستی که باش با همو لیکتان خوازین عزیزانم هم اوارش برمتی هاو کارانم پروگرامی که تایبت من با آمده کردن با هیوای پروگرامی بد بطلی اوی عزیز و خوشویست بد به من باشا هم اوارش دوباره بسی اوکن که ویروسی کورونا یکی کلو ویروسانی که تای دنیا توانی بلین بخوی و سرقال کردو که زیاد لا 52 ولاتی جهانی گرتوتو بداخل کردستانیش بدر نبون لو ویروسو که حتی کو ایستا به پیزانی رکن 5 حالتی کورونا تومر کراوا و ام اوارش ایما با پیشگیری یک یعنی خود اتوانم بلیم لأسادة لا تور كمالات يكان لرقي راجان نكان لرقي هنر من دكان هر يكو بيام يعني هيو أنيت أورن ما يانا بلاو كنوا شون خمال بباريزين لا أم فيروسا إما شم إعارة وكو بالبشتيك بو يكك لا بروجا كان ياخد بروجي هنر من دكي عزيز كرقي عندو لا دواتر دا باسي بروجا كاكين أم إعارة بريار من دا با کمام کو دستکش شوا پروگراما کمان پیشکش بکن او هنرمند خوشویستش بارس چنر نزاره چنر نزاری پیکرساز ساز کم ایواره للای ایمیو ستودیو کمان رازا آتیرکت کک چنر زور بخیر بید زور زور سواز با ایو سواز با آماده بوند جا با ایما کمام که کمان افو دست خوش بید دست خوشید لیکن کک چنر با او پروژه که راد گیندو دیاره همیشه هنرمندان پیشنگن لا کاری جوان و برز همیشه هولدان پیشنگ بن لا را گیندنی پروژه یا خود پیشگیری با کارک و لم کارش لا ویروس پیشگیری لا هولات یعنی خود بلا بلاو کردنوی رن ما یکانا بدر نبون یکم کسا یا خود اتوانی بلین یکم هنرمندا که با کارکی جوان با پروژه پاپشتی خوی را گیندو پروژه کی جوان را گیان تو که ایش بلاو کردنوی کمامه با سرخال کی داو و لگل آواش دا دانانی کمامه با او پیکرانی که لا پیشتر دا درستی کردو کمام خوش خود بسی که او بیروکی من ببکیم من پیم خوش سرطا باز لو بکم که بیروکی ام پروژه من شش مانگ زیادتر لو پیش به بیر مهات که لری کار هنری پیکر ساز کن ماو چون که من او پیکرانی که کردو می که سایت یکن هر یکن با میجویشی خوی هی و چون الان فیگری چی تایبت نناو میجوا هر یکن لری کاری خوی هنو تو ان راو بگن اوی پیکری هم باب کن بلام همیشه ویستو ما به هر همویان روش اگل پروژه که کوی هن کمو پیامی چنه بی البته جنگه لیمن زور زور خالی سر چی پروژه که بو که امیست پیداگری لسر بکم بحكم او بيشكوتني الدنيا سرمايه داري امر وهبوني او سياسه او سياستك هي اللي ساب جنگ نما ويران كاري نما بلا متين داري فيروس كوم الدنيا توشكي يعني وي الدنيا توشي حاله تبيكو كو اسا جيرو دبي كوكو بينشمان يعني ليك حاله ربو بلا اسا زورك لو لا ثاني قلتو تو بداخو بداخو سر من براسي ترلم كاتها بيرم كردوا ك چیپ کم باشه سکاتی وایت من لسر جینگو و باری تندروستی و هوشیاری تاگ ابی من شتیب کم براسی و حال بات همو کاتیش وکو کار هنری کنم لبیری اوام چی باشه و استاب کری ام پروژه که بر هم هاتو که ام روزه بجام کرد در انجام می بیر کنم و شش معنی بو بس ایتر قرار دانی ل معنی هفته را بر دو بو کار کم بچه گن امی سرتاب شتیب کم که براسی پیکرگان همی دا باشم بالام دواتر بیرم کردو نه که لیست هم ویروس ها هیو دمامه گیش که لو او بشه گرنگانی که انسان توانه خوی لیو پاریزی زور باستاش تکی اصانی شا توانه همون کس بدستی مید بله بله او تر توانه براسی او کمامانه دروس کم او یام نپی کرکان امرو شدور باش باشه دست خوشید لیبکن دست خوشید لیکن کک چنر سردانی پی کرکانت همون کرد امرو با هوی بلاو کردنوی ام دمام کنه واسه ای پیکره کنه چون بون هر وقت خویان ما بون میان ریز یعنی بو والا زور بهش بون براسی من امرو سردانی پیکره کنم کرد با کاری چی دیکم و روزانه بریان اکوم با تاکولا شاشا کشو امبینی روزانه خون بریان اکوم او زور کرد بلام امرو زور با دیقتر بریان کوتم ایشم تا کردن یعنی جاواصل لوی که بچم نوژن یان کم و یان بچم بوش کاوی پیکر چاکم و خوشبختانم رو چوم جاری چی که کاری که ما بسر پیکر کن و ارچی چی تیری هم ورگر کاویش خوشیاری با تاک براست یعنی او جای دل خوشی بکا پیکر کنم من دونه بنا باکو
خوی ماونتو یعنی آجی براسی زور تقدیر له هنری پیکر سر دبمان لش ساخ بعد لکوی بیست حوض پیکر که لر رابر دو داده بسته کرد بون تنها یان زدنی اند هلب جارد بوی که دمام کن باز ابنیت با چی یان زدنه با همونه بعد براسی بیست حوض کارکه دوانی له هولیره او دور لیم و دور مبوا معنی نه یعنی لطفا تو عینانه تو هم دعایندیش نیزیک همشون بود دوانه است کم بلام آوانی ترزورت لشونه داخل و کانن آمیان زبای کره لگرچه توی ملیک و حتی یعنی بو شخامی توی ملیک. یکی لونه دکتر جماله. بله بله دکتر جمالی منالان ل نخوش خانی منالان دست فرشید لیکن یکی دیگه ل پیکر لای درکی سرای بر درکی سرای. بر درکی سرای دو پیکره. اولسیس. اول فرح بال اولسیس و اختر رشول الله سرای دکتر. جمال و خاتون لای خس خانی من آلبوم من علانه. آشنانی که زورتی برکتی. آشنانی زورتی کاربردی که داره براسی. و آشن تو آنی بوهمی بکنم. بالام بانمونا پیکرشی و کو پیکره که اینو سری و روناک بیگه ولی بختیار علی ناکتب خانی گشتی. هرچند آوش خلق آچه. باز با حکم ایستا که زور بشونه کن داخل آن. حالا ما زیادتر چه خدکمرش شونه گشتی. ما بستی تو آو بو که بوی زورترین او پیکرانات هر بچردلش شونه قربال خکن تنها لبروی که زورترین خالق بیبینه. زورترین خالق بیبینه و زورترین هوشیاری بام. چون که روزانه بر خالق زور بر ایشه کنه که او و دائماش پیام بالا شانسی او هی پیکرکان لشونی باشه علی سلیمانی. خوشبختانه یعنی تو اینی با شانسی که هم عمر با کاری بیم با اوی که زورترین کس به هر ببینی که معمولا لپیکریشی برتی یا لپیکریشی برنز سودوار گری ول لگالش حیواره که یه لسر سنگی پیکره که که دوای دانش نیکی زور لگالشان برادره که اگر شینه اوی که یعنی پیکریشی بی روح به تو بله جیانت گرینگه جیانی تو گرینگه که خود پارزه خود پارزه یعنی اوی گشت نو چون حیوارشی زور سیره لبینی مروز ویچ روح لبرو پیکره که آواش گرینگ بود با من یعنی بتوانم او پیوندی هب یعنی لمسی نکش اتنانت برکت نو پیوندی هب زور راسته جمعی کی زور دمام که داشت کرده بود بسرها ولتی آن باسی هوش کرده یو که کاتک دمام که کمی آب کسی گابون راگرت و تی دست خورس باز نمیاد هست مکر هیتی بودن است که سیر بود یعنی تو براسی بتوی ل شهرشی و کو سلیمانیا حال بد بر حالتی باش و حالتی خرابه که وی دمام که کان امل ری خذور کس ایویس پشگیری پروژه کم که باز هست مکر خون بیکم لکو تایی پروژه کش هر لگل کاغ محمد و آوان رکوت مشاب منی سلیمانی و تن حذف کن تقریبی هر رجی چی باش کم عمد بکرینو بیم با خلق لگل پروژه کتی هست مکر پالپشتی چی باش بو ایشکی من بیگمان اتر امر رو اوش من توزیع کردم دست خوش به اون منر زور به کاک چنر گم کاک چنر کاتی که پیکره گیت سر شقام یا خوک دان رید ابرد با ملک خلق بلام تو بوچی حال بجارتن ها دمامک داری با پیکرکانی خود با او پیکرانی دیگه که زور ترین خلق لبردمیان ها تو چوکای خود زور تین برکوتنی هی لگل قربال خیا با دمامکت با آنش داننه براسی ام بابت زورش تلگری من دانش میسته دست بم لپیکری هاوریک ما هاوری نه هاو پیشم من له هیچی خور رایی زور کرد رقک هی برم بر بخوم بکاره کنم ابانه چی نو بابا و نامی باسی بکنم بلام نامی و جاری چی تر به نوعی چی تر بلن چونکه ایشکانی خوم زورن یعنی تو هم لبیستو حو دانه و که بیم میتر باور که پیز به ایچی کنه که با هنرمند ایش دویشی لسر جاده هبی و دواتر بیش، آکی، او اتوانه استاد درگاه کرایه پروژه برچاو رونه، شتکی منیه پروژه که با آشیاری تاکه براسی، با خوب پرستنی تاکه ل کردوسان، ل هولیر، ل دوهوک، و همو پیکر سازه کنم بتوانن. اگر بام شوازی من نباش شوازی ل شوازه کنم بیکن و بن مایشی که پرفرمانس بله سر جاده بیکن، چون که گرینگ براسیم حالاتا، چون که من زور پیم باشه، یعنی جختش لوا کرد، ام حالات هنی که میکن ل ترسانیه. ام حالتانه لوایا که هوشیاری که میخواد، یعنی خالق لب لبارچه کم کنه، با اون تو توانی ببست نی که معمولا که هبونی دستگیشه خود پریزی لو ورس. یعنی اولش که ل خارج گرینگ که من بر او اکوت میانو شیوازه که ل آد چون از لب لبارچه خد نه.
شتەکە هەیە بەڕاستی واقع هەیە با ئێمە هۆشیار بین لەوەی کە دەڵێ دەستکێشێک و ئەو یان نەچوونە شوێنە قەرەباڵخەکان و ینی یان تەوقەکردن و وەکو ئەو پەیوەندی جاران ماچ و موچ و ئەوە نەمێنێ لەم کاتەیە بەڕاستی شتێکی زۆر زۆر ئینسانی زۆر مرۆڤانیە. کاک چێنەر، ئەم دەمامکانەی کەی بینین قەبارەیان ئاساییە بۆ مرۆڤ کراوە خود بۆ کەسی یاسایی کراوە کە دابەشت کردەوە بەسەر هاوڵاتیانە، بەڵام پرسیارەکە ئەمەیە، ئەی چی دەمامکێکت بۆ پەیکەرەکان بەکارهێناوە چونکە ئەوان دەموچایەکی گەورە و زیاتر لە حەجمی کەسەکەیە. ئەم کەمامانەکە ئێمە پێمانە بەڕاستی کەمامێکی زۆر تەندروستیانی زۆر لە ڕووی تەندروستیەوە مەزبووتە، بەڵام پەیکەرەکان کەمامەی تەندروستیان نایە بۆیە تەنا پەیامەکە بۆیە قوماشم کڕی لەگەڵ دایکی ئازیز دانیشتین لە ماڵەوە بەیەکۆ دروستمان کرد قیاسی پەیکەرەکە زۆر ماندوو بین بەیەکۆ دانیشتین و تەعاان هاوسەرەکەم و دایکم زۆر ئین بوون بەس دایکم زیاتر هەمووی کرد باش بوویانی پێم خۆش بوو ئەو هاوکاری کردن لە پرۆژەکە هەنی چۆن ئەڵێ جێدەست یەوم بکەمامان هەمی بەدەستی ئەو کراوە یعنی بەدەر لە دایکە نژۆخانی هاوسەری شت ئەنژۆر بەبەردەوامی بەڕاستی هاوکارم ینی بەقەدەر من قەلەقی پرۆژەکانە باسیەکە و ئەی هێنی و ئەی بە ڕێز و خۆشەویستیمان بۆیان هەیە لێرەوە دەستی ماندووبوون تا نەگوشین بەڕاستی هەمیشە خانمان میهرەبانترن ئەوە قسێک نییە ینی شتێک نییە بڵێ حاشە هەڵکردێ و لەگەڵ ئەوەشە ئەو ئیشە جوانیان کردووە و هاوکارێک بۆ کاکچێنەر بەڕاستی گەورەیە و دەستان خۆش بێت. زۆر سپاس بۆ تۆش کاکچێنەر، هەستی خەڵک چۆن بوو کاتێک لە ناو بازاڕە ئەبینیت دامام کرد بۆ پێ ئەدان یاخۆت ئەو پەیکەرانیان ئەبینی بە شێوازێکی سەی یەکەم جارە شتێکی وا ببینن پەیکەرێک دەمامکێکی پێوایە تێڕوانینی ئەوان چۆن بوو یاخود هیچ کەسێک هەبوو بە دیار پەیکەرەکەدا تێڕاما بێت بەڕاستی ینی ئەمڕۆ زۆر خۆشحال بووم بۆی کە لای پەیکەرێک و ئەوەسان بەتایبەت لای ئەولەسی سوانە شوێنە قەرەباڵخەکان خەڵکی زۆر لەمان کۆ بۆ پرسیان ڕۆژانی یاساییکە و پەیکەرەدانرابێت زۆر سەرنج نەدرابێت ئەتوانی با چونکە شوێنەکە قەرەباڵخە و خۆم زۆر کات بە لای ئیشەکان وایە و ئەبینم خەڵک ڕستمیان لاواگرێت و ئایان بینێ بەڵام ئەمڕۆ زۆر جیاوازە بوو تعلیقی باش و تعلیقی خراپ و ئەوە توش بوون و ئەوانیشتان تووشی کرۆنا کردو هەمەمانترسێن ئەو شتانە بەڵام لەگەڵ یاشیکردنەوەمان هەبوو بۆیان کە ئەمە پرۆژەیەکە بۆ هۆشیاکردنەوەی جەنابتە لەوەی مەتۆقەلەوەی ئەمە تینە تۆش ئەمە بەکار بێنە بۆی تەندروستیت باش بێ تا حیوارات هەبوو لە بینی من و خەڵکەکان و باش بوویانی بۆ من بە نسبەت دەوەی لەگەڵ گەیانی ئەرکەکەم وەکو پەیامی ژینگەیەکە وەکو پەیامی تەندروستی حیواراتیشمان هەبوو لەڕێ حیوارەتەن باسی تەندروستیمانە کرد و دایمە جەختم لەسەرەوە کردەوە کە تەواو ئەو ڕێنمایانەی لە فەرمانگە تەندروستیەکان و پزیشکیەکانەوە دەرەچێت بە بەردەوامی ئاگیان لەوە دەبێت ئەمە کارێکی تەقریبی هونەری هۆشیارکردنەوەی من ئەیکەم نە کارێکی تەندروستی چونکە زۆر هەمومان پێویستمان بۆی ژێر لە دکتۆرەکان بگرین چی باشە بیکەین بۆ ئەسلی ڤایرۆسەکە و لەگەڵ ئەوشە هاوکارێکە بۆ کەسانەی بەداخەوە لە هەندێک لە دەرمانخانەکان یاخود و شوێنانی کە دەمامکی لێ ئەفرۆشێت بە شێوازێکی ینی زۆر زیاد نرخیەوە دەمامکانە زیادی کردەوە ڕەنگە هەنێک کەس نتوانای کڕینی نەبوو بێت جاکە تۆ ئەو هاوکارێت کردو ئەزانم کە قورسە بۆ ئێوە بەڵام میشێکی زۆر زۆر باشە شتە زۆر گرنگە باسی لێ بکەین بە نسبەت گرانکردنی شتەوە ینی بەتایبەت ئەو کەرەستانی کە پێویستن بۆ ئەم حاڵەتانی کە هەن لەزۆر باشە کاکچێنەر بەر لەوەی کە باسی کەرەستەکان کەین بۆ گورەکە سەکەشت پێ بڵم بەڵام ناوڕێکی کورتمان هەیە لەگەڵتانە بەرداوامەبین. ئەزیزان ئێمان لەگەڵ کاکچێنەرە بەرداوامە بین. کاکچێنەر باسی
گرانبوونی نرخی دەمامک مان کرد و لەگەڵ ئەوەشە ئەو کارە مرۆڤی کە بەڕێزتان ئەنجامتان دا و دابەشکردنی دەمامک بەسەر هاوڵاتیانە. بەڕاستی ویستم باز لەو حاڵەت و لایەنە بکەم کە لە حاڵەتێکی وەکو ئەم نەخۆشی کە هەیە هەموو دنیای گرتوێتەوە، ئەوەی کە زۆر زۆر ناتەبیعی و ناخۆشە، من خۆم بیدایەتی ئەم نەخۆشیە کە بڵاو بۆ لە جادەی ئۆرزی شوێنی کارەکەم لەوێیە لە منبعی دکتۆر و فرۆشتنی ئەشیای پزیشکیەکان، خەڵک سەرەی گرتە بوو بە نرخێکی زۆر گرانتر، یان ئەکرااو لە لایەکی کە و بازرگانیانی بەڕاستی پێم سەیرە کە ئینسان لەم کاتانە بیر لەوە بکات و بازرگانی بکە بە دەمامچێکەوە کە بەڕاستی بۆ حەبۆ ژینگەیە. ینی من زۆر زۆر تەمەناکەم داواکارم کە ئیتر با مرۆڤ احترامی مرۆڤ بگرێتچەوانەمان لێنێت، ینی من بێم لە پێناو ئەم لەحزەیە تۆزە پارەم دەستکەوێت یان لە پێناو حاڵەتێکە یان بچین مارکەیە لە مارکەکان ئێنن گەورەیەکن ئەوەی کە گرنگە با بتوێن هاوکاریەکوانە ینی شتەکە زۆر زۆر بۆ تەمەم خۆم حاڵەتە بۆ چووم و جێڵی تاقیمی دەسەکە لە مەسافی سعاتەکە ڕۆشتوم هاتومەتەوە نرخەکە بووە بە دوو ئەوانە بێگومان ئەگەر دەستخۆشیمان بۆ لیژنەکانی قایم قامەتێ ئەگەر ئەوان نەبوونایە دڵنیام لەوەی کە زۆر لەوە گرانترە بوو نرخەکان کە باسی لێەوەکەی بەڵام سپاس بۆ ئەوان دەستخۆشیان لێکەین کە زوو بە فریای بارودۆخەکە کەوتن و زۆرینەی ئەو شوێنانیان داخست کە کەلوپەلەکان با گرانەفرۆشن بەڕاستی ساژر هەیە هەیە بەڵام ئەوە ئەرکی هاوڵاتیە کە ئاگاداریان کاتەوە بەڕاستی نا بە دڵنیاییەوە سا لە ناو بازارەکەدا ناو بازارە فرۆشیانی پێویست بە ئاگادارکردنەوە ناکە ئێمە خۆمان بە گران کریمان بۆ پرۆژەکە لە عینە کاتا بۆی خەڵک زۆر هاوکاریان کردی نایە بۆی کە بۆ پرۆژەمانەوەی ئەمەیانی من ئەمڕۆ خەڵک بەر ئەوەکوتن بەچەنە هانی پرسیارانەکەەوە بە پارەیەنی ناوە ئەمانمدە ئیتر لە خۆشییانی پێی خۆش بوو پێکەنی دە بێزەحمە دانێکی بۆ ماڵ و بۆ مناڵەکەوتم نامە شێ لێرا بۆ ئەین بۆ ینی ئەمانەکە بۆ بۆم خێزانەکمانەوەی بۆ براکەم بۆم نابەز ئەو دەقێت چەند کەس گوناوەریانە ئەگەر زۆر بەزاردانەیە بوو سپاسی چاپەمەنی سلێمانی هەر هونەرمەندێک یاخود هەر لایەنێک هەستێت بە دابشکردنی هەزار دەمامک پێم وابێت ڕێژێکی زۆر باشە و ئەو کاتە کێشەمان نامێنێ زۆر باشە باسی پرۆژت کرد لێسادا یاخود پرۆژەی داهاتوو چییە؟ ئەمە من بەڕاستێمە پرۆژێکی ئینسانی بکردم بەس پرۆژە ئەسڵەکەی خۆم پرۆژە پەیکەرسازیەکانم بە بەرداوامی کارم هەیە ئێستا حالیان هەمووی بڵێم یانیش تەتازەکانش باس چوار ئیشە بەڕاستی دوو ئیش ئیشێکیان بۆ جەنەرالی پاییزە چوار مەتر بەرزە لە تاوابوو نایە ئەو ئیشەم خاڵێکی وەچەرخانی گرنگی ئیشەکانمە لە ڕووی جوڵەی پەیکەرەکەەوە لە ڕووی ئەو یعنی زۆر بە وردی ئیشم تا کردووە لەو ڕۆژێک کە جەنەرالی پاییز وفاتی کردووە من من لە ئێستەوە خەریکی پەیکەرەکان تا ئەم دەخی خەریکم کارەکە شەویش هەر بە سپۆنسەری دکتۆر تاڕەسوڵ دانێکیان بۆ مفتی پێنجێنیە ئەوە لەلایەن وەزارەتی ڕۆشنبیریەوە پێم دراوە کە ئەو ئیشە بکەمەوەیش لە تاوابوونە مفتی پێنجێنی شاعیرە پەیکەرێکە لە ناو کتێبخانەی گشتیا دانێەوە پەیکەرێکی ئاشکراکەم پەیکەرێکیش بۆ مامۆسا بەهادین نوری سکرتێری حیزبی شیعی کۆن کە لە ژیانە ماوە خۆم لە ماوەیە چوون ڕاستیم گرت و ئەوی شار هەبە هەماشن لە سپۆنسەری دکتۆر تاڕەسوڵوانە و کارێکی پەیکەری ترم هەیە ئەمان فکریە لە ئایندەیەکی نزیکە دەست پێ ئەەکەم سپۆنسەر و شتە نییە کارەکە خۆم ئەیکەم پێم خۆش بوویش وەکو پەیکەرسازە ئیشێکی فکری چونکە سپۆنسەرەکان بەڕاستی بای ئەوەنە هەوری خزمەتی کەسایەتیەکانێن منیش خۆم ئیشەکە دێ بکەم بە سلێمانی ئیشێکی فکری لایەنێکی نزیکە ئەوەش هیوادارین بە زووترین کات ببینین ئیشەکان دوکو هەموو ئیشەکانی دیکەی دڵنیا بم زۆر تایبەتە کاکچێنەر باسی ئەو کەسەتیانە ناکەین کە لە ژیانە نەماون بێگومان کە پەیکەرێکیان بۆ دروستەکەیت ئەوە سپاسێکە بۆ خزمەتی ئەو یاخود پێزانینە بۆ ئەو خزمەتە گەورەی کە ئەیکە لە تەمەنی خۆیە ئەوە بۆ خێزانەکەی دڵخۆشیە بەڵام ئەی ئەو هونەرمەندانی کە لە ژیانان کارێکیان بۆ ئۆکەیت یاخود پەیکەرێکیان بۆ دروستەکەی هەستیان چۆنە بەڕاستی ئەتوانم بڵێم یەکەم کەس من لە ژیان مەقەنەعەتم بە یەکەم و دووەم نیە من یەکەم کەس بم بەڵام هەنگاوی جددیم نە بۆ ئەوەی کە من زۆر بەی زۆری کەسایەتیەکان لە ژیانان بتوانن ڕێزیان لێ بژیرێ و ئەو هەنگاوەشم ناتەقریبی لە ناو ٢٦ کارەکەمە کاک بەختیار عەلیە و دکتۆر محەممەد کەمال و مامۆسا کەریم ئەحمەد و مامۆسا بەهادین نووریە و
اما مساح مسالار و يعني زورن او انا كبوم كردون لجيانا و چونك خوش استي من بويانه بيگمان اوان براسي گرين باشو خدمتي باشه ابا دلنيايو هل بده هر كسه كه من شخصي خوم قرار بور كسه گين پيكري بوكم سي في لهك بيو هنرمند ابي براسي كه از من شي باشي ابو بيتو او ايش مزور لسر او كردو كه تال جيانا رز لك ساعتك بجين و فرياج نك سچ شي و كو پيكره كه دكتور جمالي من الان فرحمت به تقریبا فتره چی زمانی زور کم پیش میرن که چون لای پرسرام هم پیکر لگال کاغا و کارو کاغس حالا هر چند پی خوش نبودی من شایانی پیکر نیم بزنیم راست ما گرتو بداخو لکات ایش کرد بیدایت دست پیکر نیش کام مفاتی کرد یعنی پروژه چی یعنی لحولاین یعنی چند شتی چی تره لعین دی نزیک آوانش کشف کم که چند کسایتی گاو دیاری من کردن لجیانان به هیوای بتوانیم سپانسر بدوزینو با کارکانو بتوانیم اینجا بجیان کنیم چون که گرینگ برازی تو تل جیانه رزی میشینه بس که نمایید اوش هر رزه الله حتی تل جیانم گلگ برد دستم نکه مردم چپ یا گل بینید وانی او برازی زور گرینگه بوی بتوانی من زور ایج لسر او خالب کنو تمنا زکم بتوانیم یعنی نخوشی کرونا واز لی بینید نامینه اوشتا نامینه تل مده ایچی تل او دست کن بیشن زور باشا بر باسی اوت کرد که نخوشی کرونا بداخل کاری کلیو تسر زور بی کار و کبونه و حتی اوی که خویندن گرد او کاری که باشا داخستن یعنو یعنی نهشتنی هندیخ شد لشون قربال خکانه بلان پید باشا داخستنی ام شونان یا خود رگری لکار هنری کام بکرد لم کاسی یعنی راب دیرد البت هرشتی بجیرد بر بو بر جوانی خلق و بابلاو نبودن این ویروس که حالا باز شدیش زور باشه، چون که من شخصی خوام کرکم، ام حب یعنی ام او فتره مکتب دان خرید نمی آرد ولی برای حالت کن هست آن بعض اکنون روز بر روز بر او خراب بودن رو داد دو تریش تک وقت منال نیه، منال با اسرع حد سعی له مشتی که او براسی اوش تانی که کردی آن داخل نی کافتریا و داخل نی آنها جیدس خوشیه به هیوام خلقیش. باشی ولی شیوا کن باشی وقتی تندروست حسن با جبه جکر نیست کن کافتری هم نصب لجوری که تعبت نرگل باب خالقو اما همه هدف من لویا که بتوانین او ویروس ها بلا اونا بتو کنترل کنیم او کنترلش بدست خو معنا هم مشد نه امان نه حکمتی تیا و نه کسی تیا و نه اما شت کن شتی شخصی با من خوام بپاره با توجه شون کی پیدا نخست ویتن های یک شتی و تنها ایش کمی نرگل کشان داشتیم زور آسایه هیچ تیلا مکتب گرینتر نیه براسی هیچ تیلا خوندن گرینتر نیه که خوندن داخله زور نرمال کافتری ایش داخله شت کن کاتیه براسی یو دارم همو من بتوانین او بکن به نسبت و جگه دست خوشش چالاکی کنی نوروزش بتایی بدوش قربال خیلی زور اوش راگ گیره و هشتی قربال خیلی عبی براسی لروی چونه در اوش سیران و گشتوان شو بتوانن خلق لبر یکتر لبر کسان از زیگه کنی خو من پرزگاری لخو من حتی نشتی مال دراسه که دامانیش از زیگه توانی شوازی تر هی بوی بتوانی یعنی سیاسوار ایلا دعوات مکه لبر مصرفی کمتر. وانیا. اجازه بنسبت شدش تو ویس باسی که تأثیری لکاری هنری کرده به با خوی زور گرینگ هنر لیس لام که تانه اقساب که از هنر لام که تانه کار دانویه به راسه اکریس من لیسا پیکریش محاضر به با افتتاح نیکم لبرو قرب عالخی ایش هیچ فرقی نه لگل پرسیه که لگل شایی که ایش خلق کوه به تو کات تو هر بی به هکاری کوبنو من دیگر دویشم آماده ولی استاد بیبم افتتاحی کنم بالا من نتونم لبروی منش وکو برگرانه که هی ایشکه منی بدر نیل خرابه. خیلی دارم خاطر بگر آمانج انشالله تر گرم بیاد. به هیوای تر جو باش بیاد تو ویروس کرونا. اما دست خوشی لطفا کن کاتش نه. هیو خوازین نمونه زور بیم. زاز سپاس با او پروش جوانی کرد گندو بیگ من او ارکه کی مرف دوستی که برزیان ران گندو لپناو سلامتی هاولاتیانا یو خوازین همیشه لش ساق و تندروز بیتو برداوم بیلا کار جوانه کند سپاس با آماده بوند ام ایواره پروگرامه که دولا من تر کردین ستو دیکات زور رزا تر کردین زور بخیر بید سپاس با توش همو من سلامت بید زور سپاس یو خوازین همو لیک تندروز باش بند لخانقین پیشانگه اکی هاو بشی هرمی کردستان و عراق کرایو هاو کاران من راپورتی کم با آماده کردین پیکا و بینری و راپورت بین و برداوم بین
دعوت من کرد تقریبا 36 فنان هنرمند در بغا و دیالا و سلیمانیا ای معرض که کریا اثبات کرد بانه قانقین منطقه ثقافیه منطقه فنیه منطقه شاعرگان منطقه ثقافت ای کار کریا لرا لقانقین لأول مرة كريا ذي كارا فما أي كارا كردي من تاكو بيكواجياني بين بغا وديالو همو منطقان وليكو بين سباز بو هاكاران من بو عماده كرنيا و سپاس با سپانسری جلوبرگ کنم که زد یک مدل گرکی اشتی و سپاس با ایوش که حتا کوی استابینر من بون برگا بابتا کنی امرو من پیشکش کردن حتا کوی اواره که دیگه با دیداری اوی عزیز و خوشید شده بینا اواره که شد.